دادیان خۆشم دەوێت. وەی گیان هەناسەکەم ئەمن دەتم خۆش بێ گوڵەکەم. هەتا ئەو پەڕی لێت ڕازیم کوڕە جوانەکەم بۆ گیانەکەم. لە من ڕازی؟ ئەی چۆن لە تۆ ڕازی نیم بەقوربانت. چەنێک؟ چەنێک؟ زۆر. زۆر زۆر. زۆر زۆر. تەنیا گوڵی باخی ئەوینم دایە ئەی بوڵبوڵی گوڵزاری ژینم دایە تەسکین دەری زام و برینم دایە پیشان دەری ڕێبازی دینم دایە چی بڵێم لە وەسفی تۆدایە بە سەد مەسنەوی وەڵڵا کۆتایی نایە چی بڵێم لە وەسفی تۆدایە بە سەد مەسنەوی وەڵڵا کۆتایی نایە. داکوی. باشی گیانە؟ باشم ئەوە چمان هەیە لە بۆ نانی؟ لۆ گیانە؟ نا هەر وا دەرێم. دۆڵمەمان هەیە لۆ؟ دا پرسیارەکم هەیە. بەرێ. ئەتو لە من ڕازی؟ زۆر کچە جوانەکەم لۆ؟ هەر وا دەرێم. لۆ گیانە لارین خان چ بووە؟ هیچ نەبووە. لارین خان کچە جوانەکەم ئەتو کچە جوانەکەی منی ئەتو کچە گەورەکەی منی گیانە. دەست خۆش بی دە. ئەتو کچە ئاقرەکەی منی لە مارێ گیانی من گوڵە جوانەکەم. نازدارم دە کاکە مامۆستای گیانەکەم. ئەتوم زۆر خۆش دەوێ. ها گیان؟ ئەتوم زۆر خۆش دەوێ. قوربانی جەرگت بم ئەمنیش ئەتوم گەلە خۆش دەوێ تۆ هەموو ژیانی منی گیانی تۆ هەموو ژیانی منی گیانی من. ئەو کاتەی دوورم لێت دایە تاڵی ژینم بێ کۆتایە ژیان بێ تۆ بێ مانایە دایە گیان چۆن بژیم کە لە دووری تۆم تارە ژینم بێ نووری تۆم لە بەهەشت بم زەروری تۆم دایە گیان دایە گیان دڵ پڕ لە سۆزی دایە چۆنی باشی؟ ئارە باشی؟ وەڵا باشم. دڵم بۆ نیوەڕۆ چ لێ ناوە؟ بۆ؟ وەڵا هەروە هەر دەمێ بزانم بۆ نیوەڕۆ چم لێ ناوە غەریبیم کردی. قوربانت بم هیچ شتێکم لێ ناوە. وەرە ئاسانی. باش خوا خۆشم دەوێی دایە. قوربانت بم خوا حافظ. داکوی. باشم دا لە دەوامی؟ ئەدی دا کانیە باشتر بووە؟ کانیە باشە تەلەفۆن بەدا دەدای دەبێت باشترە. دایە پرسیارێکم هەیە ئەوە ناو برادەرانم دەمەوێ بزانم ئەتوو لە من ڕازی؟ تێناگەم. ئەتوو لە من ڕازی؟ لە تو ڕازی؟ بەڵێ. ئەدی لە تو ڕازی بە تو چای منی کچم. سپاس دا تەئکیدی لە من ڕازی؟ بە تەئکیدی؟ ئەدی کو لە تو ڕازی مە قسە چێکاریە. ئەدی کو لە تو ڕازی نیمە. ئەتو کچی گەورەی مێ تۆ چای منی قسە چیە؟ باشە دا خۆشم دەوێی بە قوربانت. هاتۆی سۆمای چاوانم دایە گیان لە دووری دێن دەیشێت شێتم قوربانی گاردی سەرێتم بەهەشت بم خاکی بەرپێت هەر تۆم دڵسۆزی دایە گیان چەندە پیرۆزی دایە گیان ئاخ دایە گیان دایە گیان. ئەلۆ. دایە. ها دایە. کوی؟ باشم. ئەوە دایە وا لەگەر برادەرەکانم پرسیارەکم لێت هەبوو. دایە ئەتو لە من ڕازی؟ ئەتبوو ئەرێ وەڵڵا زۆریش. ئەمنیش ئەتم زۆر خۆش دەوێتن ئەکیدی؟ زۆر ئەکیدم بەس لۆ تەلەفۆنت کردیا؟ هەروا دوایە دەزانی. ئەرێ واللە ئەوەندە لێت ڕازیمە ئەوەندە عاقڵی خاسەتەن وەکی نەخۆش دەبم زۆر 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 بەکەلکم دێی ڕۆژی کەش ئەتیادی بەس وەکی نەخۆش دەبم ئەو ڕۆژی زۆر زۆر یارمەتیم دەدەی. زۆرم خۆش دەوێی. قوربانی بم ئەو بەرەقەم چێت کردیە؟ مامۆستا. ئەی تۆ دەگریی؟ نازانم. دەبرێ درم سۆز مەکە. هیچ نییە نا. ئەخە لۆ دی مامۆستا کو ئیزنی دای تەلەفۆنی دایێ. نازانم لەگە برادەرەکانم. ئێ بەقوربان ئالۆ کاک دەچینە گە مامۆستاکان مەوعیدمانە دەچینە پارکی. باشە. هەر تۆم پێویستە دایە گیان. هەرگیز بۆم ناکرێت پێناسەت بۆ دڵەی پڕ ئاه و تاسەت ڕۆحم قوربانی هەناسەت دایە گیان دایە گیان. ئەلۆ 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 دایە چۆنی باشی لە کوێی؟ لە ماڵە نەی؟ ئێ سەلامیان لێکە. وەڵا لە مەکتەبم. ئەوە لەگەڵ قوتابەکان ڕازم پرسیارێکیان هەبوو. لە من ڕازی؟ چەندێک؟ چەندێک؟ زۆر زۆر زۆر. زۆر زۆر بەقوربان. چی بووە گیانە؟ وەڵا هیچ نەبووە. هیچ نەبووە وەڵا. بۆ گریەی؟ بۆ بەقوربان بۆ گریەی؟ ئایا گیان؟ بەڵێ. چی بووە بەقوربان؟ هیچ نییە بەخۆدا هیچ نییە. دایە گیان شتێک بڵێ کە تامەزرۆی لای لایەتم من کە بێ تۆ دایە گیان لەو دنیاە بێتاقەتم تینووی ماچی دەستەکانتم فیدای تاڵێک مووی سەرت دایە من عاشقی تۆم لە کوێی بێمە دەور و بەرت هەر باشی یەک دێتە ڕێم گشتی دوعاکانی تۆیە هاودەمی تەنها من کە ئاژیم بە بۆنەی تۆیە هیچ کات من گەورە نابم باوەشی تۆ جێگەی منە نەبیت لام شاهی دڵم دنیا لە من سەرە. ئەلۆ. ئەلو دایە. بەڵێ. چۆنی دایە؟ باشی. چیەکەی چی ناکەی؟ دانیشتمە تو کی ئەحمەدی یان کی؟ ئەحمەدم. ها ئەحمەد گیان دایە چییە؟ چیمانێ بۆ نیوەڕۆ؟ بۆ؟ وەڵا هەر بە حەزم لێ بزانم. ماسیمان ئەی کوڕەکەم ئەی بۆ تەلەفونەکەی بۆ چتە؟ ئێ دا نا برادەرەکانم پرسیارێکت لێکەم. لە من ڕازیت؟ ئەروەڵڵا حەتتا ئەو پەڕی لێت ڕازیم کوڕە جوانەکەم بۆ گیانەکەم. وەڵا هەروا. حەز زۆریش نازداری دایەی تۆ نازداری دایەی تۆ. ئەلۆ. ئەلو. ها ئەسما. دایە کوی؟ باشە ناوم. دایە ئەوڕۆ چمان هەیە؟ ئەوڕۆ چمان هەیە؟ ئا. کو یانی خواردن؟ ئا. برنج. ئێ. دایە ئەتو لە من ڕازی؟ ئا. دایە جەمز ئەکید ڕازی؟ ئەرێ وەڵە زۆریش. دایە ئەتوم زۆر خۆش دەوێ. ئەمش ئەتوم خۆش دەوێ قوربان بم. دایە گیان باشی؟ گیانەکەم نڤار خان باشی؟ دایە گیان سەماح قاری جێلەکم برادەرەکانمم. بەڵێ گیانەکەم. دایە گیان نۆڤە کوە؟ وەڵا نۆڤە باشە گیانەکەم ئەتوو کوی باشی؟ وەڵا ئەمن باشم دایە گیان چما هەیە؟ وەڵا برنجم لێنایە لەگەر سەلاو و لەگەر مەرەگەی بەتمامە حازر کەم. دایە گیان پسیارەکم هەیە. گیانەکەم فەرموو ئەزیزم. دایە گیان لە من ڕازی؟ ئەرێ وەڵا گوڵەکەم ئەوەندە لێت ڕازیمە ئەوەندە لێت ڕازیمە ئەزیزم. ئەرێ وەڵا گیانەکەم زۆر زۆر لێت ڕازیمە. تەئکیدی؟ ئەرێ وەڵا ئەزیزم گیانەکەم نزار خان خۆیت نەبووە؟ نا وەڵا. خوا بەقوربان بم نزار. بەڵێ. نڤار نڤار گیان. بەڵێ. گیانەکەم چ بە خۆیت نەبووە؟ نا. ئەرێ وەڵڵە گیانەکەم زۆر لێت ڕازیمە ئەزیزم. داد جان خۆشم دەوێی. وەی گیان هەناسەکەم ئەمیش ئەتم خۆش دەوێ گوڵەکەم گیانەکەم ئەزیزم ئەدی هەرێز باشی ئیشاڵڵا؟ بەڵێ. دەی گیانەکەم ئەزیزم ئەرێ وەڵڵە زۆر لێت ڕازیمە خۆشم دەوێی ئەزیزم. بەقوربانی ئەبم دایە. گیانەکەم ئەمن بەقوربانی توبم هەناسەکەم. بەخێر چی؟ گیانەکەم خوات لەگەل ئەزیزم بە قوربانت بم نڤار خان ئەزیزم. گیان شتێک بڵێ کە تامەزرۆی لای لایەتم من کە بێ تۆ دایە گیان لەو دنیاە بێتاقەتم تینووی ماچی دەستەکانتم فیدای تاڵێک مووی سەرت. دایە من عاشقی تۆم لە کوێی بێمە دەور و بەرت هەر باشی یەک دێتە ڕێم گشتی دوعاکانی تۆیە هاودەمی تەنهایی من کە ئاژیم بە بۆنەی تۆیە هیچ کات من گەورە نابم باوەشی تۆ جێگەی منە نەبیت لام شاهی دڵم دنیا لە من سەرە و بنە. ئەلو دایە. دایە کوی؟ ئا دایە ئەمنم. هەندە ئەمن لە نا پۆل ئەمن لە کن تەڵبەمە سەما خارجی پێیە دایە ئەتو لێم ڕازی؟ بە قوربانت بم بە قوربانت بم. دایە تم خۆش دەوێ. بەقوربانت بم منیش ئەتوم خۆش دەوێ جانی من. مەگری نەگری لاڤە نەگری دەتم. دایە بە قوربانت بم. ئەمن وا دەگرێ مالە ئەوسان نەگرێ وەستا. ئەو کاتەی دوورم لێدایە تاڵی ژینم بێ کۆتایە ژیان بێ تۆ بێمانایە دایە گیان. چۆن بژیم کە لە دووری تۆم تارە ژینم بێ نووری تۆم لە بەهەشت بم زەروری تۆم دایە گیان. دایە گیان دڵ پر. بەڵێ مامۆستا جیان. دایە. بەڵێ یارە گیان. کوی؟ باشی بەقوربان. دایە لە دەوامی؟ بەڵێ. دایە پرسیارێکم هەیە. فەرموو. ئەتو لە من ڕازی؟ زۆر زۆر. ئەتو گوڵی گوڵ. تاکیدی؟ تاکیدم. قوربانی تو بم. ئەدی لە خوشک و برام ڕازی؟ هەمووتان باش. دایە غەریبیت دەکەم. قوربانی تو بم یارە گیان. ئەمش غەریبی دەکەم سەربەکەم. باشە دایە خواحافیز. خواحافیز ئامانەتی خوای بی. بەڵێ. ئەلو دایە گیان چۆنی؟ خۆشبی گوڵەکەم باشی؟ باشم خۆشبی سوپاس. دایە گیان لە ماڵێی؟ بەڵێ. دایە پرسیارێکم هەیە. فەرموو گیانەکەم. دایە تو لەم ڕازی؟ ئەکید ئەدی چۆن؟ تەکیدی؟ بە دڵنیاییەوە. ئەدی لە ساتی؟ هەردووکتان. باشە دایە تەکیدی؟ بێگومان گوتم ڕۆڵە گیان. دایە گیان بە قوربانت بم. ئەمن بە قوربانی تۆ بم گوڵەکەم. باشە دەی خواحافیز. سەرچاوەکانم بەخێربێی ماڵەکەم.